سلاوتان لێ بێتوم کاتتان باش کاسبکاریەکەم لەگەڵایە کە وەکو خۆی ئەڵێت هەڕەشەم لێکراوە و ژیانم نەمەترسیایە بەهۆی ئەوەی کە من ڕۆژانە کاسبی خۆم کردووە و کەسێک هاتووە بازرگانێک کەشتی لە لای من بردووە ماوەی پێنج شەش مانگ دەبێت کە هیچ بڕەپارەیەکی پێ نەداومەتەوە داوای پارەکەم کردوێتەوە ئەو دەڵێت پارەکەت نادەمەوە من مەبەستا هاتوومەتە لای خۆی بزانم ئەم مەوزوعای چییە بۆچی کارگەیشتە ئەوەی کە هەڕەشەی لێ بکرێت کاکسیوانم لەگەڵایە سلااو لێبێت زۆر زۆر سپاس دەکەم ممنون بزانم کێشەکە چی بوو وەڵای کێشەکەمێمە لەگەڵ بە سەحێب بەنزخانی شاری جوانە لەگەڵەوەان کێشەمانە ئێمە بۆوەکو خۆمان بەنزین و نوت و غازمان ناوە پێی ئێستا کابرا نایە دەژێ باری پارەکەمان نایەتەوە حەقەکە خۆمان نایەتەوە کۆمەڵی کاسبکارین هەتا پاری کۆمەڵی کاسبکارێکیش خواردووە بەڵام من وەکو خۆم بەرپرسم لەوی خۆم نزیکی دوو دەفتە دۆلارێک نایم پیاوێ و ناماتەوە سەر ئەوش ناماتەوە ئێستا هەڕەشەم لێ ئەکات و ئەڵێ بڕۆچی نەکراوە بیکە من لە داواکار لە مەحکەمە شکاتم لێ کردووە فەرمانی دەستگیرکردنەکەی ئەم بەڕێزەشم پێیە بەڵام من مەبەستەکەم لێرە ئەم فەرمانی دەستگیرکردنە دەرچووە بۆچی جێبەجێ ناکرێ لایانی پەیوەندیدار بە ڕێبەری پۆلیسی پارێزگای سلێمانیە لایەنەکانی سەرەوە دەسەڵاتدارانی سلێمانی ئەم فەرمانی دەستگیرنە بۆ جێبەجێ ناکرێت چونکە کابرا دەستڕۆشوو و ئێمەش کەسابەتکارین بۆی ئەم فەرمانی دەستگیری جێبەجێ ناکرێت بۆی داواکانی لە لایەنە پەیوەندیدارەکان بەهانامانە بێن و ئەم کەیسەمان بۆ حلکێن چونکە من هەر ئەمشەو دانیشتم لەگەڵ بڕێزانە کردو لە ڕێی چەند دۆستێکەوە لە ماڵی بەڕێزێک لە تۆ کۆنگرێ ڕۆژنامە نووسی بکەی هەڕەشە جەستە ژیان و ژیان دەگەدە من دەرسیەوە و بە کوردیەکەی هەڕەشەی کوشتن لە یەکرێ بەڵێ ماوەی ئەم پێنج شەش مانگە هیچ بڕەپارەیەکت وەرنەگرتوتەوانێتەوە هیچ بڕەپارێک ماوە نەگرێتەوە ئێمە لە بەشی هیچ لەو بەشی هیچ بڕەپارێک ماوە نەگرێتەوە نەخێر پێششتمان پێنیا و یەکەم جار مەعمەلەکەی نو نەمازانی کەسی ئاوایە و مافیای و حساب بۆ کەس ناکات لەم حساب بۆ ئاسایش و بۆ پۆلیس ناکەم هەر کە سەرەتا هاتەلات بای دوو دەفتەر شتی بێت بەڵێ بای دوو دەفتە دۆلار نزیکی دوو دەفتە دۆلارش من ناوە پێی لە مەنتوج لە بەنزین لە نەوت لە غاز ئێستا لە من بەستەرانای خۆم و چی تانیش نەکرۆ بڕۆ بیکەن فەرمانی دەستگیرکردنی شوێ و دەستگیر ناکرێت بەڵێ دادگا کە سکاڵا تۆمار کرد ئەوان بەتۆیان وەچی پارێزەرە هەیە پارێزەرەکەت پێیوتی من لە دادگا شکاتم نەکردووە هاتە خۆمان قانونی وڵاتی خۆمان شکاتم نەکردووە فرمانیشی دەچووە بەڵام فرمانەکە جێبەجێ ناکرێت ئێستا من کێشەی من لێرەیە ئەم پیاوە خۆی نایە بەدەستەوە یعنی پیاوە موعدە خۆی شارێتەوە ئەوەیە بەدەست ناکەوێ ئەبێ جیهەت یەکلایەنێکی بەقوەتر چۆن لێ تەداخلی تیا بکە تا ئەم پیاوە دەستگیرکرێت ئەم پیاوە بەم فەرمانی دەستگیرکردن دەستگیر ناکرێت ئێمە داوامان لە لایەنی پەیوەندیدارە ئەم پیاوەمان بۆمە ڕوبەڕووی دادگا بکاتەوە ئەم تۆمەتبارە ڕوبەڕووی یاسا بکاتەوە هەموومان لە ئاستی یاسا ملکە چەبین دوێنێ شەو دانیشتنێکتان کردووە ئەو هەوڵی یاکە سولحە لەگەڵا بکات تێنەگەشمافوو کە پێشتر پێشەوەی کە داخلی لایڤەکەم ببم تۆ وتت دانیشتوین قسەمان کردووە هەوڵی یاوە سولح بکەین زانمانە سوڵی عەشاریش بکەین کۆمەڵ کۆمەڵێکی زەرەت کەم و ئەو هەر لە بەرپارەیە کە ویستی بیدابەتەوە بچن ده ملیۆن دینار لە کۆی 20 ملیۆن دینار ده ملیۆن بۆم بگەڕێنتەوە من ژوان سولحە رازی نەبوون من هیچ پێویست ناکەم من یاسا مافی خۆم وەرەگرمە و هیچ پێویستم ئەوە تۆ خێنی پێ ناکەم ناخی خۆم لاتە لێرەوە داواکاری لە لایەنی پەیوەندیدار بە زووترینگا بێنە سەر خەت ئەم کێشەمان بۆ چارەسەر کەن چووە من هەڕەشە لەسەر ژیانمە کابرا ئەڵێ تۆ لای بگەیتەوە بشە کەناڵە قسە بکەی ژیانم کۆتایی پێێنم کابرا چەکدارە سێ چوار چەکداری یەگەڵە سیاری جامەشی پێیە لە سیتە گەژی ناوی هەڤاڵ ساڵح قادرە حساب بۆ کەس ناکە بزانم تا چەندێک ژیانی تۆ لە مەترسیایە ئێستا پەیوەندیان پێوە کردیتەوە لە مەترسیایە لەبەری من کۆنگرە ڕۆژنامەکەم کردو هەمووی سەعاتێکە تا ئێستا پەیوەندی پێوە نەکراوە بەڵام تەلەفۆن لەسەر تەلەفۆن هەر بۆ یەک دوو ڕەقەمە خۆم جواب نایە بەنازان کێوانن یا ئەوانین بەڵام من تا ئێستا کۆنگرە ڕۆژنامەکە لە دوای ئەمە ژیان لە مەترسیایە من شەوەر بە ئاشکرا ناو و دانیشتنیاوتی تۆ کۆنگرە ڕۆژنامەنووسی بکە ژیانی کۆتای پێێنم لایەنە سیاسیەکانی کە لە سنووری پارێزگای سلێمانی بازڵەوەکەن کە ئەو کەسانی کە سەرانە وەرەگرن یاخود ئەو کەسانی کە بۆ شێوەی هەڕەشە لە کەسێکەکەن ئەوان ڕوبەڕوویانە بنەوە و ناهێڵن ئەو کەسانە بمێنن بۆشی تاکو ئێستا بەڕای تۆ ئەم کەسە بەو شێوەیە بتوانێت هەڕەشە لە تۆ بکات و لەگەڵ ئەوشدا پارەت بخوات والله جا ئەول ئەبێ ڕوبەڕووی و پرسیار ڕوبەڕووی لایەنی دەسەڵات دەرگێتەوە من فەرمانی دەستگیرنی بۆ دەکردووە دەستگیر ناکرێت ئەم پیاوە بەم شێوازە دەستگیر ناکرێت
حزلك 4 سال يجون فرمان لا من بيت دزغير ناكيه بو دزغير ناكيه يعني مش لا ما ديو تاتشان يغزرر من او زرر من بو مو زور زرم تو شي كشي كوملاتيش بو ما اما هو انا زاني تو كقرزار بخلي برد رجع كو تو شي كشي كوملاتيش بي يا سات كشي كوملاتيش فلا ومن رشل زجاني شميه يا سمت لو انا دو امر برد دو مش كوتاي بجيان ميت كبر بسياره لما بوي داوا كارين لاري بيدير بسودي ام تو بنارم بود زگه و ريا سيب كاتوا زور سواس.